شێک لەو مەترسی و ڕووداوە دڵتە زێنانش لە یەکێک لە تونێ لە پێشکەوتوەکانی هەرێمی کوردستان لە هەولێری پایتەخت کە ئاویش تونێلی پیرمان مەسیفە نیشان دەدەین. هاتوچۆ بۆتە بابەتێکی سەرەکی، ژیانی هەموو مرۆڤێکی پێوە بەندە. هیچ کەس نییە لە سیستمی هاتوچۆدا بەشدار نەبێت، هەل لە تاکێکی ئەو وڵاتەوە تا دەگاتە سەرۆکی وڵات و سەرۆکی حکوومەت ڕۆژانە هاتوچۆ دەکەن. ئەم سیستەمەش جیهانیە بۆ ڕێخستنی هاتوچۆ و سەلامەتی شۆفێر و سەرنشین دانراوە. هەر کەسێکیش لە سنووری ئەو سیستەمە دەربچێت زیان با خۆی و دەوروبەری دەگەیەنێت. دەبێتە بەشێک لە هەڵگیرساندنی ئەوەی پێی دەوترێت جەنگی سەرشەقام. ئەو جەنگەی کە بچووک و گەورە نازانێ، ساڵانە لەسەر ئاستی جیهان گیانی ملیۆنان کەس دروێنە دەکات. بۆ یەکەم جار ترافیک چەندین دیمەنی سەرپێچی و ڕووداوی هاتوچۆی دڵتەزێن و سەمایی شۆفێران و هەڵپەڕکێ و دیاردەی ترسناکی هاتوچۆی ناو تنوێلەکە بڵاو دەکاتەوە.